وەکوو چۆن ئەڵێن موزی خۆراکی ڕوحا کچانیش ئەڵێن مکیاج و فیلەر و بۆتۆکس خۆراکی ڕوخسارە ژنانی بەتەمەن ئەڵێن جاران کلێکمان لە چاو ئەدا پیرەمێردمان ئەیوت عیشێ ئەمڕۆ زۆر بە زەوق و ڕەوق دیاری قورانیش ئەڵێن ئەگەر ئەم مکیاجە نەمێنێ دوازار هەمومان برای یەکترین ئەوەی کە ئیبینین جوانێکی ئیلاهیە بتخۆمام ئەو فڕەفڕەی بتخۆمام ئیسماعیل بۆ خۆت و بۆ بەرهەمت ڕەنج بە خەسار نەبووی ئەمە بەرهەمە نەگەمە بەس ژنێکت کەمە سورەی مام ئیسماعیل نێتیڤی هەولێر عارەبانێک سپاس فینگر بێنە لەگەڵ ساس